soit en améliorant les moyens d'invasion, que j'en ai ressenti un computer de finir programme ici Sharp. Tu vois, qu'il n'y a rien de bien ici Sharp, mais le computer de commande que j'ai eu à Horsal Kenoa. Alors, il y a ma salle à design avec ma bouche et que je dois. D'où Bâton manien, bâton B, picture box B, hashtag B qui est chénier. Gringaway, Kao, Kodi, Nao, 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 که لباسی دو تا بلوکس دیزاین کنم باشه و دو نوشیم از دو بطن مانی ناو و هر وها دستکاری فونت کنم اکر دو هندی قبار کنم گوره کردو که لبان کنی را بردو هموش تانم باز کردو و بزیادتری شو استاد دچین ناو کودی شاد داون دیر دا هاوریان ام کود ما نوشیو استاد بجوانی رونی دکنو نم بکودا که بیش کلا بیبتای بطی لن بشا و همو باشه که ما تایبتی لیم باشه اگه تو سویسی بکی اوه ایشکو با ناکات اگه تنها سویسی بکی ایشکو با ناکات یا خور یک شیگی بچک بکی اوه تو کردارکو با ناکات با ایمن اوان پی باشتو کردارک حاضر کم و با اوه یکسر باشی با تن روم کم و لیتی بگن لیره دا پیش من با دیالوگ رسول بو که فرمان هی گرنگ که بزوش بکاید وروا بشوی پسیار غلام بکاریت که مکات ران نیده کن دمانه بشوی پسیار غلام انشاء من بعد وقت بشوی یس و نو که لیرش دا پیستی با دیالوگ ریسولتا بو یما او فرمان من بکاری نا وقت که تکمت شو داو نکم پیم بلیت ام کردی اکو مخوما نسی مانه خیشه نابی تو هاش تیب نسی اصلا باسی هاش دکن که نسی مانه دونه نا کجانوی کمپیتر اگر یس که بلیت کجیتا بلام نو که نا کجیتا ورو على سيشوا او مانسيوا تكاي والله مدرو بوشيوا اوران استا بالي نيره دا بالي ام بشوي نامه يعني بشوي مسج بوكس واتا بشوي نامه كي ماندليت بعد ورقه يمكنوا واتا دتوين بشوي ليبلش بيكن ياخو بشوي تكس بوكس ام شوازا بيدو تري مسج بوكس واتا بشوي نامه بشوي نامه اگه در مانه کاته با ورو اروها که لوانه کنی را بردو باسی لیبل ماکد یا خو باسی که درکانی کش ماکد اما در توانی لیردم لیبل بنوسی نجیادی مسیج باکس که شنه به هشتی بیل بنوسی پخشان لیردم چون که یادم مسیج باکس لیردم با یم فرمانم دبی مسیج باکس بطن بید و کاته اگه لیبل بی اگورت باقی پخشان لیردم که اما بمشوه دبید دو جار دبل کندیشن بنویسی لیره داو هر وار لیرش دا ایره کندیسی من با باشی سر وی مسیج باکس دا که هم واتا بوم باشا باله واتا بوم باشا تکای والام داره بوم باشی مسیج باکس دا که هم و اما شا با ایره با باشی ناوه اوی با پیویستا یعنی دو جور نوسین بنوسین اگر تو نشی نوسی و آبه بطالی و اتا اگر ایره هدو گیف سخیت و ورو ایرش بسخیت و آبه بطالی بلام نتوانی ام دبل کندشنان بسخیت و ویشیو چونکه اوکات ایرور ما پیده داد یا خود اما بطالی بسخیت و نده بلام بتوانی نوسی نکنی نوی بسخیت و تیشو نده بله هورا پاشان پیس من به مسیج بوکس بطن نواتا بو کلیک کردن که تکیم بمانه کلیک نسد یسی یا نو کن رانی دکی نوا فرمانی ام بله فرمانی ام کردارا کلی ردائه مسج بوکس بطن که واتا اما که کلیک مانه سد یس کرد بله یسو نواتا بشوی بطن یسو نو بشوی بطن نیشان بات یرا که اما دو که ام دو بطنی که نو مانه شدان ریستار هلوه ایرش بشوی بطن هم یسو نو که اما تایبت با مسج بوکس بطن واتا یسو نو باشیوی مسج بوکس نیشان بداد بویا ام فرمان مانی ناو پاشتان لیرش دا باشیوی ایکون ها ورن با ایکون کشن ایکون کشن اکم مبسی ایره ایکون کشن مبسی ایره ایکون کشن واتا نیشانی پرسیارم باشیوی ایکون نیشان بداد نیشانی پرسیارم باشیوی ایکون
نیشان بدە. هیوادارم تێگەیشتە بن هەر پرسیارەکانە بوو ئەوا دەتوانن لەژێر ڤیدیۆکان لە یوتوب یاخود لە فەیسبوک بێ لە گروپ بێ لە هەر شوێنێک بێ دەتوانن پرسیار بکەن. پاشان لێرەدا ئەم فرمانی کە لێرە نووسیمانە یەکسانمان کردو بە دیالۆگ ڕیسۆڵ دۆت یەس هەوڕیان لێرەدا دەڵێن ئەگەر یەسمان کردواتم ئەگەر من ڕازی بووم لە کوژانەوە با دووبارڕانی بکەینەوە ئەگەر من ڕازی بووم لە کوژانەوە ئیف واتە ئەگەر مەرج واتە بۆ مەرج بەکارێت کە پێشتر باسمان کردووە واتە ئەگەر من ڕازی بووم لە یاتە من کلیکم لەسەر یەس کرد واتە ڕازی بووم بکوژێتەوە ئەوا با بکوژێتەوە ئەم فەرمانانە بۆ بەکارێت و لێرەدا بەڵێ ئەڵێ ستار واتە ئیش بکات ئەو فەرمانە ئیش بکات پرۆکسس واتە فەرمانەکە با ئیش بکات پاشان بڵێ شەو داون هاوڕێیان ئێرە دەبێت وەکو خۆی بنووسینەوە ئەم نووسینە نابێت بە هیچ شێوەیەک هەڵە بکەین گەر تەنها سپەیسێکیش هەڵە بکەیت ئەوە فەرمانەکە بۆ جێبەجێ ناکات بەڵێ لێرەدا دەڵێن شەو داون بەڵێ هێمای ئێس چونکە شەو داون بە ئێس دەست لێر دەکات بۆیە لێرەدا ئێسمان داناوە پاشان دەبێت تی دابنێن بۆ کوژانەوە دەبێت ئەمەی وەکو خۆی بنووسین بەڵێم کە ئێسێکە دەکوژێتەوە هەڵنابێتەوە بەڵام ئێستا لە بەشی ڕستا تەنها ئەوەی فەرقە تەنها ئەم ئێسەی فەرقە دەبێت بە ئار تەنها ئەم ئێسەکەی بە ئار کە لە بەشی شەوداون کە کوژایەوە کە کۆمپیوتەرەکە کوژایەوە بە هیچ شێوەیەک هەڵنابێتەوە مەگە خۆت دواتر هەڵی کەیتەوە بەڵام لێرەدا کە کوژایەوە یەکسەر هەڵەبێتەوە چونکە تۆ وەکو تکراوەی ڕیستار داناوە کە پی تی ئار داناوە بۆ شێوەی هاوڕێیان دووبارە ڕەنی دەکەینەوە بۆ نمونەم جارەیە ڕیستات بەڵێ دڵنێنن ڕیستارکردنی کۆمپیوتەر ئەگەر یەس بکەن بەڵێ ئەوە ئەکوژێتەوە هەڵ دەبێتەوە بەڵام ئەگەر نەبکەم ئەوە ئیشەکەم بۆ ناکات بەو شێوە هیوادارم سوودان لێ بینی بێت تا وانەیەکی تر بەخواتان سپێرم خواتان نەگەڵ